دیپلۆماتکاران و شارەزایانی پرسی کورد کار و خەباتی کوردستان تی وی بۆ گواستنەوەی دەنگ و باسی کوردستان و ڕەوەندی کوردی لە دەرەوە بە گرنگ وەسف دەکەن. دەوری چالاکانی ئێوە بۆ گواستنەوەی دەنگ و باسی کوردی لە ئەمریکا و گرێدانەوەی بۆ کوردستان بەرز دەنرخێنم. ڕەوەندی کوردی و عێراقی لە ئەمریکا بەهێزن. بێگومان میدیاش دەتوانێت لە نزیککردنەوەی ئەم ڕەوەندانەدا دەوری باشی هەبێت. کوردستان تی وی لە نێو کوردەکانی ڕووسیەشدا بینەری هەیە و بە بۆچوونی شارەزایەکی بیانی پرسی کورد زانیاریەکانی ئەم تەلەڤیزیۆنە بۆ خەڵکی کوردستان بەرچاوڕوونی دروست کردووە. ساڵ بەگەڕا کوردستان تی وی پیرۆز دەکەم. دەخوازم بێژم کو هەبوونە کوردستان تی وی و پرۆگرامی نوێ بۆ پاراستنا ناسنامەیە کوردی گەلە گرینگە. کوردستان تی وی لە هەمی جهە ئامادەیە ئەڤەژی گرێدانە کوردانە پێکڤە. نەک بەس لە ئەمریکا لێبەلی کوردن قەزاقستانی ژی بینەرێت بەردەوامین کوردستان تی وینە. ئەڤ ژی نیشانە گرنگی بوونا کوردستان تی ڤیە. I would like to congratulate Kurdistan TV with their anniversary. ساڵوەگەری کوردستان تی وی پیرۆز دەکەم. ئەم تەلەڤیزیۆنە دەنگ و ڕەنگی کوردە و لە گرنگترین پێتەختی دنیا واتە واشنگتۆن نوێنەرایەتێکی بەتوانیان هەیە کە لە هەموو کۆڕ و کۆمەڵێکدا ئامادەن. ئەمەش ئاماژەیە بۆ ئەم ڕاستییە کە کوردستان تی وی پرزگەلی پەیوەندیدار بە کورد و ئیدی کەش تاوتوە دەکات. هەر بۆیە زانیاریەکانی ئەم تەلەڤیزیۆنە بەرچاوڕوونێکی زۆری بۆ کوردەکان دروست کردووە. دیپلۆماتکاری پلەبەرز زەڵمای خەلیلزاد وتی کە بوونی کوردستان تی وی بۆ داهاتووی کوردستان گرینگە. بێگومان بەبێ دموکراسی ڕاگەیاندنی ئازاد بوونی نییە. بۆ ئەوەی ڕۆژنامەوانی کورد پرۆفیشنەڵ تر بێت دەبێت مەیدان بەگەنجان بدرێت. ڕۆژنامەوانانیش دەبێت سەربەخۆ بن و وەکو پارتیزانی ئەم حیزب و ئەو حیزب کار نەکەن، چونکە ئاوا دەبن بە چالاکی سیاسی و بەردەوام لایەنگرانە قسە دەکەن. هیوای سەرکەوتن و پێشکەوتن بۆ کوردستان تی وی دەخوازم. خۆشحاڵم کە لێرە کادری پرۆفیشنەڵیان هەیە و تەلەڤیزیۆنەکەش بە پرۆفیشنەڵی کاری خۆی دەکات و ئەمەش زۆر گرینگە بۆ داهاتووی کوردستان، چونکە میدیای ئازاد ڕوحی دیموکراسیە. ئەمن بە داهاتووی کوردستان تی وی زۆر گەش بینم. کوردستان تی وی لەژێر تیشی ئەم لێکدانە و تێڕوانینانەدا ساڵێکی نوێ لە خەباتی خۆی دەست پێ دەکات. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تی وی، واشنگتۆن.